بۆ ئاغا پارسا، پارسا یەک دانە تراوەڵ پەنجایی بۆ ماردینی مامۆستا بەختیار شریجەیی. ئەڵێ بۆ میدیار بۆ میدیار بۆ میدیار بۆ میدیار بۆ میدیار پارسا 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 بۆ چاوەکان ماردین و پارسیا و میدیار بژی ماڵیەوە ئەی بژی ئۆه گیانم شۆبی. هۆرامی هۆرامی شا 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 شا. میدیای خۆشەویست ئاغا میدیا بۆ پارسا بۆ پارسا بۆ پارسا بۆ باردین بژی میدیا نامری میدیا. چۆپی هەروە دواوە. ئەوە بوو بۆشان ئیسماعیلی یاڵا. هەروە دواوە دەستان خۆشێت. دەی دای دای. بێدینە. پارسای ئەحمەدی خۆشەویست دەهکەڵای ئازاری بۆ ئاغا میدیا بۆ کارۆ ئاغا پارسا بۆ زانای خۆشەویست بۆ زانای ئیبراهیمی ئاغا پارسا 50 گەڵای ئازاری بۆ کاکاراز بۆ شێرە کوڕەکان شریشە پیرۆزباییە گەرموگوڕ ساڵ تازە بژی پارسا گیان. ماشاءاللە. کەریمی چۆن ڕووسیە ئۆکراینی قوتابی کوتە یاڵا دەی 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 کاکە درکی خۆشەویست بۆ خاڵۆ بەشیر بۆ خاڵوەکانی بۆ جەماعەت خاڵوەکانی بۆ خاڵوەکانی بژی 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 بۆ خاڵۆ بەشیر سڵاو لە ڕامین هەلیشات. دووبارە بە ناوی خۆمانەوە بۆ میوانەکانی لۆن، میوانەکانی کامیاران، بنەماڵەی حسێنی، بنەماڵەی مەرگەساری بەخێر بێن. فەتحی برا خۆی و خێزانەکەی چاوی منن بەخێر بێن. مامۆ جەماڵی خۆشەویست بۆ کاکە یەدوڵا بۆ کاکە ئەحمە حسین بژی ماڵیەوە بۆ کاکە ئەفراسیاو بژی مامۆ یەدوڵا کاکە جەماڵی خۆشەویست بۆ برازاکانی بۆ جەماعەت برازاکانی بۆ مامۆ بۆ خاڵۆ بژی ماڵیەوە. ئیسۆ کەریمی پەیامی خۆشەویست بۆ ئەفشینی عەزیز ڕانندەکەی بەندەر مەحشی ماڵیەوە بۆ ڕانندەکەی بەندەر مەحشور بژی ماڵیەوە بژی. سڵاو لە نەزم و هەڵپەڕکێتان بژی بژی. بە ناوی خۆمانەوە بە تایبەت بۆ کاکە مستەفای خۆشەویست و بۆ کاکە زانیار ئیبراهیمی بۆ زانیار چاوشین بۆ زانیار باڵا بەرز سەرجەم کوڕە خاسەکانی ژریژە ئەوەی لەم شادیە بەشدارن بەڕێزن بەخێر بێن جێگە سەوزی کاکە وشمەن جێگەی خاڵی نەبێ بۆ براکانی وشمەن دەیلە. بە تایبەت بۆ تاقانە ئاراد پێشکەشی بێ. برا بەڕێزەکان کەس شۆفی عەوەز نەکات ئاخر دەورتان لەوەی خانمەکان. أنا سبحاني بو أنا سبحاني بو خلي سبحاني بو كاك حسن سبحاني بشي مالي يوا بشي مامو سعدی خوشوید بو چوبی بو چوبی بشي مالي مامو خان بی بۆ جەماعەت بژی ماڵی ئەوە کاکە نوری بۆ چۆبی بۆ بژی ماڵی ئەوە کاکە داریش بۆ چۆبی بۆ جەماعەت بژی ماڵی ئەوە بۆ کاک بەشیر سەرجەم کوردەکان شیا کاک مستەفا بۆ کاک ساحب بۆ کاک ساحب بۆ ماڵی ئەوە بە ناوی مامۆستا بەختیار ژریژەیی بۆ چۆپی بۆ مامۆستا نەعیم و بۆ سەرجەم کوڕەخاسەکانی ژریژە بە تایبەت بۆ چۆپی بۆ جەماعەت بژی. تایبەت بۆ چاوەکان مامە خەلیل بۆ مامە خەلیل بۆ مامە خەلیل بژی ماڵیەوە بژی میدیا خۆشەویست بۆ پارسا بۆ پارسا بۆ پارسا ئاغە میدیا ئەها تولا ڕەحمانی لترى مامو عدنان بۆ چۆبی مامو عدنان بۆ چۆبی بۆ ئاغا معین بۆ کاکانە دوو بەغەڵ دەستیەکانی بژی ماڵیەوە ماشاءالله. بە ناوی خۆمانەوە بەخێرهاتن لە کاکە مێهران خۆشەویست مێهران فەتحی. دەی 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 ئای بژی چۆپی. شمشار هۆرامی شا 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 شا. هلا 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 هلا. ئەها بژی کەریمی یالا. کاکە گیان قەینا ئەو باندە مەچەرخێنن هەر بیخە ناو مەحوەتەکە سپاس. يلا. ئۆستا سەلیمی خۆشەویست بۆ ئۆستا بەشیر بۆ ئۆستا بەشیر بژی ماڵی ئەوە ئۆستا سەلیم سجەر ماڵی ئەوە بژی سواس هەر لە چۆبی دە دوگەوەنی بژی ماڵی ئەوە ئۆستا سەلیمی خۆشەویست. کاکە حەمیدی دیانساز ئیستۆ کەریمی حەمیدی دیانساز بۆ ئۆستا بەشیر بۆ ئۆستا بەشیر چاوەکان ئۆستا بەشیر بۆ تەواو ژریشە پیرۆزبایی ساڵ تازەی 2722 کوردی بژی ماڵی ئەوە. قانع ڕزایی خۆشەویست بۆ سا حەمید یانساز بۆ کاک حەمید دیانساز ئێژێ ئیمشەویش ئەو دیانمە یەواش کێشی. بژی مامۆ حوسەین. یالا دەی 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 دەی. کاکە معین خۆشەویست بۆ کاکە ئەفراسیا بۆ ئەفراس ئەفشەریفی بۆ پیرۆزمایی ساڵ تازە بژی ماڵیەوە بۆ چاوەکەن مام ئەفراسیا و ها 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 ها. دەست خۆش. میوانە خۆشەویستەکان ئەو برا بەڕێزیلمە خەسەنە وەندەستان خۆش مانە نەبن فعلەن دانیشن سپاس. کاکە زانیار عەزیز بە تایبەت بۆ مۆسیقای شیلان بۆم گۆرانیە بۆ گۆرانی وەتەن مامۆستا شەمسڵا خۆ مامۆستا مید مامۆستا میلاد کاکە زانیار عەزیز هەزار بارە بۆ خۆ مامۆستا شەمسڵا مامۆستا مید مامۆستا بەختیار ژریشە چاوی منی مامۆ زانیار بژی کاکە زانیار عەزیز. داواکارین لەو خۆشی بەڕێزانە خانمەکان تەشریف بێنن بۆ هەڵپەڕکێ. بۆ جارێ تر مۆسیقای شیلان پیرۆزباییە گەرم و گۆڕ ساڵ تازە 2722 کوردی بۆ گلەیەکتان پیرۆز بێ بەخێر بێن سەر سەر و سەر چاوی ئێمە بە تایبەت بۆ موسسەی شاپەرەک فیلم شار کامێران فرشاد ئیسماعیلی عزیز سیروان فەرەجی ڕامێن هلیشاد زانکۆی ئاکاس بەخێر بێن سەر سەر و سەر چاوی من بەخێر بێن. داواکارین لەو خوشکە بەڕێزێلە تەشریف بێنن ئەگەر هەڵناپەڕن با پیاوەکان هەڵپەڕن. ئەی وەتەن لەو چەوە ڕۆڵەی ساتە ڕوو ژێری تۆ کەوتووەتە مێری وا بە تۆ گرتووەتە بوو ژێری تۆ کەوتووەتە مێری وا بە تۆ گرتووەتە بوو چۆن دەبێ مەحکومی تۆ بم کەچ بکەم بۆ گەردنم نامەوێ ئەو ژینە تاڵە یا وەتەن یا مردنم نامەوێ ئەو ژینە تاڵە یا وەتەن یا مردنم. خاهشان مێوانە خۆشەویستەکان برا خۆشەکانم دووربین شەخسی لاوان برا خۆشەکانە با هۆشدار نەین دووربین شەخسی لاوان کاکە زانیار عەزیز هەزار بارە بۆ ئەم گۆریان گۆرانیە بە تایبەت بۆ هونەرمەند شەمسان ڕەحمانی بژی ماڵیەوە کاکە زانیار بە تایبەت بۆ کەڵە هونەرمەند شەمسان ڕەحمانی بۆ خۆ مامۆستا حامید کەریمی کاک زانیار عەزیز ئەم گۆرانیە پێشکەش دەکاتە تەواو کوڕە خاسەکان ژریژە بژی ماڵیاوە زانیار خۆشەویست چاوی منی یەک نەفەری لێ دەرنەچێ ئەڵێ بۆ ئاسۆ بژی چاوەک مۆتەیوب پیرۆزمەیە گەرموگۆڕ ساڵ تازە بە تایبەت بۆ خێزانی بۆ براژنی بۆ تەک بەتەک کوڕە خاسەکان ژریژە بژی ماڵیەوە مامۆ تەیوب عەزیز بژی. ماشاءاللە بژی کەریمی. کاکە زانیار عەزیز سەد گەڵای هەزاری بۆ خێزانی بۆ هاوسەری ژیانی بۆ خاتوونەکەی کاک زانیار هەزار بارە بۆ خاتوونی بۆ هاوسەری ژیانی بۆ شابانۆکەی بژی ماڵی وە زانیار گیان سپاس. بمکەیە سەرداری دونیا تاجی شاهی کەی خەڵات بمکەیە سەرداری دونیا تاجی شاهی کەی خەڵات زەردە تێ هەڵدەم لە تاجی تا بگەمە ڕۆژهەڵات زەردە تێ هەڵدەم لە تاجی تا بگەمە ڕۆژهەڵات چۆن نەبێ مەحکومی تۆ بم کەچ بکەم بۆ گەردنێ نامەوێ ئەو ژینە تاڵە یا وەتەن یا مردنێ نامەوێ ئەو ژینە تاڵە یا وەتەن یا مردنێ. کاکە زانیار مامۆستا غەدارمە زانیاری خۆشەویست بۆ خۆم و بۆ ئەو گۆرانیە خۆشەویستی بۆ. مامۆستا ئومید و مامۆستا بەختیار ژیریژەیی بۆ ماردینی خۆشەویست کاکە زانیار بۆ جێگە سەوزی مامۆستا ئیقباڵ کەریمی کاکە زانیار بەرز و بەڕێز بۆ ئەوەی ژریژەیی ئەوەی لەم شادیە بەشدارە بۆ خێزانەکەی خۆی بە تایبەت بژی. سیروس عەزیز سیروسەوەنی بۆ کەڵە هونەرمەند شەمسڵی ڕەحمانی بژی مەڵیەوە سیروس گیان. چاوەکەی منی بژی. کاکە سامان عەزیز بە تایبەت بۆ مۆسیقای شیران خۆ مامۆستا شەمسڵە مامۆستا میر مامۆستا میران بە تایبەت پیرۆزباییە گەرم و گۆڕ ساڵ تازە بۆ چەک بە چەک ئەم خەڵکە خۆشەویستە شێرە ژن و شێرە پیاکان ژریژە سامانی عەزیز بۆ زەحمەتەکان دایکی بۆ خوشکەکانی سامان گیان بە تایبەت بۆ هاوسەری ژیان بۆ خانمەکەی بۆ شابانوەکەی ئاغا سامان بە تایبەت بۆ خانم بۆ فاتمە خانم ئاغا سامان هەزار بارە بۆ خۆشەویستی دایکی بۆ خوشکەکانی بۆ خانمەکەی بۆ مەردم خۆشەویست ژریژە بژی سەجەر ماڵی ئەوجی سوپاس بژی کاکە مستەفای عەزیز بژی. ڕۆح فیداکەن بۆ وەتەن ئێستا کەمە ناوەکان گەر ڕۆح فیداکەن بۆ وەتەن ئێستا کەمە گەر بداوی حەیاتێ دوژمنت زەهرە غەمە گەر بداوی حەیاتێ دوژمنت زەهرە غەمە چۆن دەبێمە گومی تۆ بم کەچ بکەم بۆ گردنت نامەوێ ئەو ژینە تاڵە یا وەتەن یا مردنت. بە تایبەت مامۆ ڕزگار خۆشەویست بۆ چۆپی بۆ هاوسەری ژیانی تەک بە تەک دەعوەتیەکان ئەڵێ بەخێر بێن سەر سەر و سەرچاو بژی مامۆ ڕزگار کاکە مستەفای عەزیز بۆ تەک بە تەک دەعوەتیەکان ئەڵێ بەخێر بێن سەرچاو مامۆ تەیوب ئەحمەدی بۆ هاوسەری ژیانی بۆ خێزانەکەی بۆ بنەماڵەکەی بۆ خوشکانی ئەڵێ هەمووتان بەخێر بێن سەر سەر و سەرچاو بژی ماڵی ئەو مامۆ تەیوب ئەحمەدی عەزیز وەستان سەلیم گەچکار کاک موزەفەر ئەحمەدی بۆ چنرخانم لە چۆبی بۆ چنرخانم لە چۆبی بژی ماڵیەوە. لە غوربەتی عەشقی تۆوە غەم بە سەرما زاڵتر بووە شەراب لە هی هەناسەم خەستر بووە تاڵتر بووە ئای لەو چاوە لەوە برۆوە کە پڕ سامناک و خەتەرە وەک جڵدی خۆر ئاسمان ئەڕۆ قژەکان خۆتە ئەسمەرە. ئارشی عەزیز هەزاربارە بۆ خێزانی. بۆ مامۆشتەکانی ئاغارش بۆ میوکەکانی ئاغارش پیرۆزبایی لە ساڵ تازە بۆ چۆپی بژی ماڵی ئاوارش گیان گەلی سپاس. کاکە ئامان دریژەیی بە تایبەت بۆ خۆم و بۆ شیلان موزیک و بۆ ئەو گۆرانیانە ئێمەش بە ناوی خۆمانەوە بۆ ئامانجی خۆشەویست و بۆ ئەوەی دریژەییە. مامۆ پەیمانی فەتاحی عەزیز بە تایبەت بۆ خێزانی خۆی بژی ماڵیەوە بۆ کچەکەی بژی ماڵیەوە مامۆ پەیمان فەتاحی عەزیز مامۆ پەیمان فەتاحی داواکارە لە خێزان خۆی بۆ چۆبی بژی ماڵیەوە پەیمان فەتاحی خۆشەویست بە تایبەت بۆ شوێنە کوڕەکان شریشە بۆ بنەشتەکانی بژی ماڵیەوە بۆ خوشکەکانی بژی سپاس مامۆ پەیمان فەتاحی بۆ کاک مستەفای خۆشەویست بۆ کاک ئارش بۆ کاک بەرهان بۆ کاک سەلیم ئەرجەم ژریژەیەکانی یەک نەفەری لێ دەرنەچێ بژی ماڵیەوە مامۆ پەیمان فەتاحی سەد گەڵای هەزاری بۆ خێزانی بۆ هاوسەری ژیانی بۆ شابانۆکەی بژی ماڵیەوە هەزار بارە پەیمان فەتاحی با تایبە دویست گەڵای هەزاری بۆ خێزانی بۆ شابانۆکەی بۆ خاتونی بۆ هاوسەری ژیانی داواتان لێکەین بیکەنە بۆ یەک چۆپی براژنەکەی بژی. خوشکە بەڕێزەکان بیکەنە یەک چۆپی یەک چۆپی دەستان خۆش بێت ئەم گۆرانیانە هەمووی پێشکەشەکەی بە زانیار چاوشین بە کوڕە خاسەکانی ژیریژە بە تایبەت کاکە مستەفا بەرز و بەڕێز. ئەی ماشەڵا ئاسا کەریمی. ئەها یەڵا. هەر با چەپی بێ چەپی مونەزەم.